یەکێ لە سەحابەکان ڕەزای خوای گەورەی لێبێت لەبان وشترەکەی بوو لەگەڵ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. وشترەکە لەوەدا بوو کەوا بکەوێت ئەوەشی کە لە سەرێتی کە پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم و ئەو سەحابە خۆشەویستە. ئەم سەحابە فەرمووی تەعیسە الشەیطان، ئەی بەلعنەت چی؟ چۆن کاتێک خۆمان شتێکە بینین یان شتێکمان بەسەر دێکسەڵی لعنەت لە شەیطان. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی لا تقل تعیسە الشەیطان، مەڵێ تعیسە الشەیطان، مەڵێ بەلعنەت بی شەیطان، بە هیلاک چی لە ناو چی؟ وتی ئەی چی بڵێم؟ وتی بڵێ ئەعوذ بالله من الشەیطان. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی پەنا بگرە خوای گەورە لە شەڕی شەیطان، چونکە کاتێک تۆ ئەڵێی لعنەت لە شەیطان، شەیطان ئەڵێ حیسابی بۆم کرد، کەواتە من هەم. بەڵام کەوتت أعوذ بالله من الشيطان الرجيم فإنه يصغر حتى يكون مثل الذبابة. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ کە پەنات گردە خوای تعالی لە شەڕی شەیطان، ئەو کاتە بچووکە بێتە وەکو مێشێک و مێشولەیەشی لێ دێت. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فێرمانەکە دەفەرمێ کاتێک ویستان پەنا بگرنە شەیطان بڵێن أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. پەنا بگرە خوای پەروەردگار لە شەڕی شەیطان، لە همزه واتە خوایە پەنات پێگرم کەوا لەوەی کەوا تووشی سەرع و پەرکەمم نەکات. کەواتە ئەوانەی کەوا تووشی سەرع و پەرکەم دێن جنۆکە دەستیان لێوەشێنێت، ئەوەیەشێکە لە شەڕی شەیطان پەنا بگرە خوای تەعالی بۆ ئەوەی وات بەسەر نەهات.